نخۆش زگماەکانی دڵەو نەخۆشانن کە لە ناو سکی دایکەوە دروستە بێ واتە لەو هەش هەفتەی یەکەمەوە دروستە بێ ئەم نەخۆشانە مناڵەکە بەوە لە دایکە بێ ڕێژەی توشبوونی تقریبان لە سا ناوچە بۆ ناوچە ئەگۆرە بەڵام لە کوردستانە ئێستا لە سا یەکەواتە هەموو سەد مناڵ نەخۆشێکمان هەیە ئەو نەخۆشانە لە ماوەی ساڵانی ڕابردووا کۆبوونێتەوە بەڵام ئەوە چەند ساڵێکە خۆشبەختانە عیلاجیانەکەین نەشتەرگەریان بۆکەین قستەریان بۆکەین هەنێکیشان خۆیان باشە بن واتە خۆی لە خۆی چاکە بێت و بەس دەرمانەیە تێ نەخۆشیەکان چۆن دەرەکەون بە عرەقکردنەوە و منە جۆرێکی هەیەشی نییە عرەقە کاتەوە لەشی زیە ئەن کێشی زیان ناکە زوزویلتیاهابی سناکە بەم شێوەیە دەرەکەوێت جۆرێکی تری هەیە شینە بێتەوە زۆر وازە حەدایکەکەیەگە یا باوکەی ئەڵێ ئەمە شین بێتەوە کەشین بۆ دەرەکەی و ئەهێنێ بۆمان ئێمە ئیکۆیان بۆکەین ئەو کەیکۆ بۆ کە تەشخیسە بۆ کە چەند ڕێگەیەکێ بۆ عیلاجکردن عیلاجەکان بە دەرمانە یاخوو بز چاودێری و دەرمان جۆرێکیش بەخەستەرە بۆ یەکەین هەن لە خۆشبەختانە هەمووی لێرا کرێوانە جۆرێکیش نەشتەرگەرێت توان بڵێ مەساڵ شەستی لێرا کرێسە لە زۆر شوێنەوە بۆ ئێمە ئەنێرن بەڕاستی لە بەشەکانی تری عێراقم و هەروها ئێمە لە ناوسکیشا تەشخیسیەکەین کە پێشتر ئەو شتانە نەبووە لە عێراقا ئێمە نزیکی شش ساڵ بۆ حەوت ساڵە ئەوە ئەکەین کە لە چواردە هەفتە بۆ شانزە هەفتەی تەمەنی ناوسکی دایکی مناڵەکە دەشتهینی بۆەکەین تەشخیسەکەین و قەراری لێن چ شتێکی بۆ بکرێت ئەوە ئەو شتانەیە کە ئێمە لێرە ئێستاتوانین بکەین لە چوار ساڵیدا نەخۆشەکەم تێدا دەرکەوت لەگەڵ دکتۆر ئاسۆیە لە ڕێگەی مناڵپارێزی کورسانەوە چون بۆ ئیتاالیا لەوێ نەشتەرگەریم بۆ کرا لەوێ چاوبوومەوە و لەڕووی دەرونیشەوە خۆمو خێزانەکەم ورمان بەرز بوو و داوا لە هەموو نەخۆشەکانی دڵ دەکەم کە وریان بەرز بێت ڕوبەڕی نەخۆشەکە بوو ژمارەی ئەو من ئامارەکە لە ١٠٠٠ تێپەڕیوە لە ماوەی سیانزە ساڵی ڕابردووە کۆکراونەتەوە زۆربەی زۆری نەشتەرگەریان بۆ کراوە و چارەسەر کراون بەشێکیش هەیە نەخێر چاوەڕێن یاخود لە ڕێی منان پارێزی کوردستان و هەوڵێن بیانێریم بۆ دەرەوە بە ڕێگەیەک و هەندێکیشان لە ناو خوا چارەسەرەکرێن باکی دوو مناڵم دوو مناڵمان هەیە مە هەردوو مناڵەکە نەخۆشی زگماکی دڵیان هەیە یکیان تەمەنی 9 ساڵە ئەوکەیشیان تەمەنی دەمانگە ئێستا بەڵام بەردەوام لەگەڵیان بووین و ئەوەی یەکەم یان دووجار ئەمەلیاتمان کردووە و ئەوە یەک خێریشیان جارێک نەشتەرگەری گەورەی بۆ کراوە جاری کەشە بێ بکرێتەوە لێرە هاوکاری تەواویان کردین بەڵام ئەو هاوکاری ئەوان نەبووە تەمای ئەوەی کە چارەسەر بۆ مناڵەکان بکرێت شکە هەردووکانیان بدۆتە دەرەوە وڵا دایک و باوەکان زۆر لێمان تێگە یعنی من ئەوەی بینم خەڵکی ئێستا ئەوانەی کە چارەسەر کراون بە تایبەتیش یعنی تێگەن لەو وەزعی کە هەیە بەڕاستی تەمەن ئەبێت ئەوانی تیابێت چونکە ببێ ئەوان نابێت چۆ تۆ ڕێنمایەی تێ و ڕێنمایەکە ئەو تەطبیقێکە من تەطبیقی ناکەم لەبەرەوە بلانی کەمەوە توان بڵێم نیوە عیلاجەکە ئەوان.